باسی یەکەم workshop ی ژیما ئەکا بۆ کوڕان و کچان و دایک و باوکان، لەوانەیە ئەمە چەند پرسیارێک بە دوای خۆیا بەجێ بهێڵێت و هەمیشەش ئێمە لە ڕێگەی workshop ەکان و لە ڕێگەی سمینارەکان و هەمیشە وا ئەکەین کە بتوانین کۆمەڵێک بابەتی گرنگ گفتوگۆی لەسەر بکرێ، کۆمەڵێ بابەتی گرنگ کە بتوانین ئێمە زیاتر پەیوەست بکا بەوەی کە چۆن کار لەسەر ئەو بابەتانە بکەین. هەمیشە باسی ژینگەمان کردووە، هەمیشە باسی ئەوەمان کردووە کە چەند گرنگە ئێمە هەر لە سەرەتای ژیان و لە مناڵیەوە و لە قۆناغەکانی جیاوازەوە بتوانین خاکەکەی خۆمان خۆش بوێ، بتوانین بە شێوازێ مامەڵەی لەگەڵا بکەین کە هەست کەین ئەمە نیشتیمانێکە ئەبێ ڕێزی لێ بگرین، ئەمە ژینگەیەکە ئەبێ ڕێزی لێ بگرین، دواجار هەموو سوودەکەشی بۆ خۆمانە. ئەمە پێویستی بە چیە؟ پێویستی بەوەیە کە کۆمەڵێ زانیاری لەلایەن کەسانی پسپۆڕ و کەسانی ئەوانەی کە ئەزموونیان هەیە لەو بوارانەیە پێشکەش بە کوڕان و کچان بکرێ. ئەی لەم نێوەندە دایک و باوک تا چەنە بێ هەماهەنگیانە بێ؟ هەر وەکو لە سەرەتاش و لە پێشەکیەکەشمانا هەر باسی دایک و باوک ئەکەین چونکە دەستپێکی ژیانە و سەرەتای ژیانە و سەرچاوەیەکیشە کە تۆ بتوانی کەسێکی باش بخەیتە ناو کۆمەڵگا و نێو نێوەندەکانەوە لە هەموو بوارە جیاوازەکانا بۆ ئەوەی کاری لەسەر بکەی. ئێمە لەسەر ئەم workshop ە قسە ئەکەین و لەسەر ژینگە قسە ئەکەین و خۆشەویستی خاک قسە ئەکەین و لەسەر ئەوە قسە ئەکەین تا چەند ئەمە ئەبێتە هاندەرێک یاخو هەنگاوبڕینێک بۆ ئەوەی کوڕان و کچان پیایا تێپەڕن ئیتر بەپێی ئەو قۆناغانەی کە لە ژیانیا یەتە بەردەستیان. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕزگار محەمەد وەکو ڕاهێنەری باسکەی کچانی عێراق کە بەڕێزیان ئستا لەلای ئێمە میوانە. زۆر زۆر بەخێر بێن. زۆر سوپاستان. بەیانیتان باش. زۆر زۆر سوپاس. زۆر خۆشم ئامادەی زۆر سوپاس کاک مامۆستایەکی خۆم کە لە مناڵیمەوە لەلای ئەو پەروەردە بووم. خۆشەویستن. زۆر سوپاس. زۆر سوپاس بۆ کورسات. بەڕاستی من هەموو جارێ ئێمەوێ زۆر دڵخۆشە بم. نازانم سڕەکەی چیە بەس هەر حەزم لە کورساتە. هەموو جارێکیش لەگەڵ کاک سوارا باسێکەم ئەڵێم هەموو جارێک کە ئەچمە کورسات وا هەستەکەم ئەچمە بەشێک لە خۆم یانی بەڕاستی بێ موجامەلە. ئەو بەرنامانەی کە لێرە ئەیکەم زۆر خۆشحاڵمەکا یانی کە ئەچمە دەرەوە هەستەکەم شتێکم کردووە بەڕاستی. کورسات ماڵی هەمووتانە و هەمیشە دەرگای واوەڵایە بۆ کەسانی بەڕێزی وەک تۆ کە هەم ئێوەش خەمخۆرن لە بوارەکەی خۆتان. زۆر زۆر سوپاستان ئەکەم. بچینە سەر workshop ەکە دکتۆر، workshop ی ژیما با سەرەتا لای ئێمە و بینەرانیش ڕوون بێ ئەم workshop ە چییە، ناوەڕۆکەکەی چییە و لە چیوە سەری کرد؟ سەرەتا سوپاستان ئەکەم جارێکی کەش ئێمە جارێکی کە مقابلەیەکمان لێرە کرد بەڕێزە و بەڕێزیش کەشی لێ بوو باسمان لەسەر چەند ساڵێک لەمە پێش بوو پێم وایە 2 ساڵ لەمە پێش بوو باسمان لەسەر داهاتووی باسکەی کچانە کرد، باسمان لەسەر کەسایەتی کچانەکانە کرد، باسمان لەسەر ئەوە کرد کۆمەرە leader بخەینە ئەم کۆمەڵگایەوە بۆی لە داهاتوو ئەم leader انە بتوانن ئەوەی کە ئێمە ئەیکەین دووبارەی کەنەوە. ئیستا ئێمە تەقریبەن ئەو ئامانجەمان پێکاوە. دەستتان خۆش بێت. level ی دوو با بڵێین stage ی دووی ژیما ئێستا ئەوەیە کە بە عەرەبی پێ ئەڵێن تەنویر، بەرچاو ڕۆشن کردنەوە. لەوە چێ بەرچاوی ئێمەی کورد و تایبەتی ئینسانی شەرقی ڕوون نەبێ، تاریک بێ، خەتەرێکی زۆر گەورە هەیە لەسەر گۆی زەوی کاک ژی. ئەو خەتەرە پێ وترێ وشک بوونەوەی زەوی، لەناوچوونی خاک، نەمانی مەوادە حەیەکانی وەکوو کرم و بەکتریا و ئەو بابەتانە. ئەمە وا ئەکات زەوی لە ساڵی 2045 تەقریبەن 80 و شتێکی توربەکەی لە کیس با. ئەمە قوڕبەسەریەکەی لە ما ئیسە کە ئیسە با کە باس یەکەم زۆر ئاسانە بە قسە بەڵام وەکو تر قوڕبەسەریە چونکە قوڕبەسەریەکە وا ئەکات 2.5 ملیار کەس لە سەر گۆی زەوی خواردنی نەوێ بیخوا. ئەم workshop ە لەوەوە سەرچاوەی گرت کاتێ ئێمە من بەڕاستی لە ڕێی دکتۆرە ژینۆ و دکتۆرێکی ڕەفیقی خۆی هەر لە جامیعە Save Soil م 20 Save Soil واتە خاک ڕزگار بکە یا بیپارێزە. چووم بە پەلە search م بۆ کرد یانی من زانیم ئەم مەوزوعێکی تایبەتە ئەوان ویستیان لەسەر ژیما بیکەن بەس کۆمەڵێ پۆستەر بن بە مناڵەکان یاخود تیشێرتیان بۆ بکڕن لە یاریەکی کۆتاییە کە ئەکرێ لە ماوەیە بتوڵی عێراقە لەبەریان بکەن تیشێرتەکان بە مناڵەکان بڵێن خاک پارێزە بەڵام من کە چوومە قوڵای مەوزوعەکانەوە ڤیدیۆکان و یوتوب و search م لەسەر کرد لەسەر ئەو کەسانەی لە ئومە متحیدە ئیشەکەن ئەوانەی کە خەبیرن لە بواری کشتوکاڵا سەیرم کرد ئەمە شتێکی زۆر fruitful ە بۆ ژیما، زۆر میوە بەخشە بۆ ژیما بەڕاستی. بۆچی؟ ئێمە بەشی ژینگەمان هەیە. مادەم بەشی ژینگەمان هەیە ئەتوانین ئەمە insert کەین لەناو ئەو پرۆگرامانەی کە هەمانە. مادەم ئەمە خەتەرێکی گەورەشە دوو جار گرنگە بۆ ژیما. بما انه ئێمە 200 مناڵ بۆ 225 مناڵمان هەیە یانی 225 عائیلەمان هەیە. 225 عائیلە خێزان ئەگەر چوار کەس بێ بە ڕێژەیەکی تەندروست بڵێین چوار کەس بن خێزانەکە خۆی زیاتریش و کەمتریشە ئەکاتە نزیکی 1000 کەس. ئەگەر 1000 کەسەکە ئێمە target کەین یانی بیان پێکین بەوەی کە فێریان بکەین ئەم بەرنامەیە چییە، ئەم خەتەرە چییە لەسەر گۆی زەوی و لەسەر کوردستانیش بە تایبەتی کە ئیستا ئەکرێ باسی لەسەر بکەین، ئەبێ workshop ی بۆ بکەین. workshop ەکە سەرچاوەی لەوە هەڵگرت کە خەتەرێک هەیە پێی وترێ Save Soil، ئەبێ ئێمە باسی لەسەر بکەین، کردمان بە بەرنامەیەکی تۆکمەی ڕێکوپێک، کۆمەڵە شتمان چاپ کرد. ڕۆژی یەکەم دوێنێ بوو کوڕانمان کرد، کوڕەکانمان خوارو دوانزەن دایک و باوکیان هاتن، دوێنێ کچانمان کرد خوارو دوانزە دایک و باوکیان هاتن، ئەمڕۆ ژمارەیەکی ئێجگار زۆر لە کچی. مێردمنداڵ مراهقیەت با بڵێین خوارو 16 ساڵ دایک و باوکیشیانێت کە ئەمڕۆ لەوە چێت duplicate بێت دوو بەقەر هەردوو بەشەکەی دوێنێ و پێرێ بێت بەڕاستی. بەڵێ دکتۆر بۆچی ڕۆژەکانتان جیا کردبۆوە ڕۆژێک بۆ کوڕان ڕۆژێک بۆ کچان؟ یانی بۆچی هەردووکیان بە تێکەڵی نەبوو workshop ەکە من ئەمە هەرکە خوێنمەوە لەلام بوو بە پرسیارتم بۆ بە تێکەڵی نەبووە. لە حەقەتا من تۆزێک حەزەرم هەیە بەو بابەتە من نامەوێت تێکەڵ و پێکەڵ بن کوڕ لە مناڵیەوە لەگەڵ کچا نەک لە بەرەوەی جیایان کەینەوە جیاکردنەوە نیە بەیەکۆ یاریش ئەکەن ئێستا دوێنێ بەیەکۆ یاریان کرد دوێنێ شەو بەس ئەمەوێ حاجزێ دروست کەم ئەلەم حاجزا جارێ فێریان کەم کەوان خوشک و بران. بەڵێ. باشە کە فێرمان کردن خوشک و بران مناڵی کێن مناڵی ژیمان کوڕی کێن کچی کێن کچی ژیمان خێزانی کێن خێزانی ژیمان کاتێک کە دایک و باوکی کوڕەکان بە جیایەنی لەگەڵ کچەکانە بە جیایەنی تا ئەو فەترەی ئەگەیتە ئەوانە مە خوشک و بران ئەو کاتەی تر تێکەڵیان ئەکەی یاری ئەکەن بەیەکەوە دەرس ئەخوێنن بەیەکەوە یەک کێشەی نیە بەڵام ئێستە تا تەقریبەن لەبەری کوڕانیشمان تازەیە کچانمان تەقریبەن حەوت ساڵە خەریکین حەوت ساڵە ڕا خەریکین کوڕەکانمان تازەیە کوڕەکانمان لە هەنێکیان لە هەنێ شوێن وەرزشیان کردووە تێناگەن لە بەرنامەکەی ژیما، هەنێ دایک و باوک کە هاتووە وەکو دەورەیەک سێری ژیما ئەکا وەکو نەشاتێکی هاوینە سێرێکا ئەبێ جارێ بیوەستێنیت ئینجا بەرنامەکەی تێبگەینی ئا ئینجا بڵێی زەحمەت نەبێ وەرە ژوورەوە بخۆ نان بخۆ. زۆر باشە دکتۆر بابەتەکانی کە لە workshop ەکە باس کرا زیاتر جەختتان لەسەر چی کردبووە مادام یەعنی بەس خوێندکارەکان نەبوون خێزانەکانیشیان لەگەڵیانە هاتوون ئەو بابەتانەی کە زۆرتر تیشکتان خستە سەری لە workshop ەکەدا زیاتر خۆیان لە چیا ئەبینیەوە و وەرگرتنی خێزانەکان و هەروە خوێنکارەکانیش بۆ بابەتەکان لە چ ئاستێکا بوو؟ پرسیاری دووەمە یەکەم جواب ئەیەمەوە. دوێنێ دکتۆرە ژینۆ لێوە بووە لەبەر خۆیەوە وتویەتی لە جامیعە workshop ێکمان کرد و مامۆستاکان ئامادە نەبوون چارەکێ گوێ بگرن. بەداخەوە بەداخەوە مامۆستای زانکۆ من خۆم مامۆستای زانکۆم مەعقول نیە تۆ باس لەوە بکرێ کە گۆی زەوی لەناو ئەچێ تۆ تاقەت نەبێ چارەکی گوێ بگری یانی ئەبێ چەند نابەرپرس بێ ئەو ئەو مرۆڤە دوێنێ دوو سەعاتی ڕێک ئێمە قسەمان کرد دوێنێ پێرێ دایک و باوکان بێزار نەبوون مناڵەکان بێزار نەبوون ئەوە پرسیاری دووەمە پرسیاری یەکەمیشی تەوەرەکان دوو تەوەر بوو تەوەرێکیان باس لەسەر safe soil ئەکرێ کە ئەکرێ قسەی لەسەر کەین ئەمڕۆ بەڕاستی زۆر زۆر گرنگە بینەرانی خۆشەویست ئەم بابەتە بزانن چونکە زۆر خەتەرە بەڕاستی وەکو باسم کرد. تەوەری دووەمیان manual ێکمان کردوە من لە کاتی کەرەنتینەیا لە ساڵی بیستا خەوتم مانگێک لە ماڵەوە زیاتر نەمانەوێرا بێینە دەرەوە گەر بیرتان بێ کۆرۆنا ئەگریت و نازانم چی لێ بەسەرێ ئەو مانگەم ئیستغلال کرد manual ێکی گەورەی 600 لاپەڕیم دروست کردووە بە ئینگلیزی بە عەرەبی بە کوردی هەم مناڵ فێری ژیان بینین ئەکا هەم فێری باسکتبۆڵیش ئەکا هەم کۆمەڵێ شتیشی تیایە کە ئەتوانێ لە ماڵەوە مەسەلەن وەکو تەمرینی باسکە دووبارەی کاتەوە یاخو وەکو گۆڕینی سلوکیاتی ئەم مناڵە لە شیر خواردن لە میوە خواردن لە نانی باش لە خەوی زوو لە بەکارنەهێنانی مۆبایل کۆمەڵێ نەسیحەتی تیایە زائیدەن بەشی خۆراکی تیایە کە چی بخۆی پێویستە هەم بۆ یاری هەم بۆ لەش ئەم manual ە ئەگەر تەبعەن ئێمە توانامان نیە چا لە چاپی بەین پارەیەکی ئەوێت بڕێ پارەی ئەوێ بەڵام ئەگەر ئەم manual ە چاپ کرێت بڕوا بکەن گۆڕانکاریی زۆر نەوعی لەسەر مناڵی کورد دەکا چونکە هەم پەروەردەییە هەم زانستییە هەم وەرزشیشە. manual ەکە بە سێ زمانیشە، ئینگلیزی، عەرەبی، کوردی. لە لای چەپەوە بە ئینگلیزی دەست پێکا، لە ناوەڕاستا وێ بە عەرەبی، لە پێشیشەوە بە کوردییە. یانی گەر لە پێشەوە بیکەیتەوە کوردییە، لە دواوە بیکەیتەوە ئینگلیزییە. عەرەبەکانیشمان خستۆتە ناوەڕاست لە بەینەکان. کەس بێ بەش نابێ. جا ئەو manual ە ئیستا ئەمەوێ چی بکەم؟ ئەمەوێ بەش بەش ئەم مناڵانە بە workshop ی تایبەتی بەردەوام بەش بەش بیاندەمێ. دوێنێ بەشێ لە تەوەرەکان safe soil بوو، باس لە خەتەری ئەو بابەتە کرا. بەشی دووەمیشیان مناڵەکانمان دەست پێکرد کە کۆمەڵێ General Principles، مەبادیئی عامەی ژیان چییە؟ مەسەلەن چۆن لەگەڵ حەیواناتا تەعامول ئەکەین نابێ ئەزیەتیان بەی فێریان ئەکەین چۆن ژینگەو خۆش بوێ چۆن شیر بخۆی چۆن میوە وەکو باسم کرد چۆن ڕێز لە دایک و باوکە بگری چۆن ڕێز لە خەڵکی بەتەمەن بگری چۆن هەست کەی کە دنیا هەمووی خێزانە مەسەلەن ناو پۆل لە مەکتەبا خێزانە ئەو خوشکتە ئەو براتە ئەو مامۆستاکە باوکتە دایکتە لە ماڵەوەش خێزانێکمان هەیە دایک و باوک و خوشک و براکان لەسەر شەقام خێزانێکمان هەیە تۆ ئەگەر بەو شەقامانە ڕێ و شەقام نییە گەر نەچیتە مارکێتێکەوە شتێ بکڕی خێزانە نییە شوێنێکە نییە لەبەرئەوە هەمووی خێزانە مناڵەکان وا لێ ئەکەین فێر بن کە کۆمەڵێک خێزانیان هەیە ئەمە واکا لە کۆتاییا خۆشەویستیان بۆ نیشتیمان هەبێ هەست کا هەموو شوێنێ خێزانە یانی وا نەزانێ بەس ماڵەوە بێ پاک بکرێتەوە. زۆر باشە. ئەمە بەسەکە ئەو بوو زیاتر. زۆر باشە دکتۆر بێینە سەر ئەوەی کە بۆ نمونە feedback ی ئەم workshop ە یانی تۆ بۆ نمونە دکتۆرێکی بەڕێزی وەکو تۆ پێویستە بە هەماهەنگی کۆمەڵێک مامۆستا و پسپۆڕی کە هەیە چونکە تۆ بوارێکت هەڵبژاردووە کە چەند لایەنێکی کە ئەگرێتە خۆی چەند ڕەهەندێکی کە بەدوای خۆیان هێنێ وەکو هەر لە پەروەردەی مناڵەوە تیایەتی لە تەندروستیەوە تیایەتی لە ژینگەوە تیایەتی ئەمە پێویستی بەوەیە کە تۆ کۆمەڵێک کەس هاوکارت بێت ئەم workshop ە هەماهەنگی تیا هەبوو کە کەسە کەسانی کە وەکو دکتۆر و پسپۆڕان لە بواری ژینگە، لە بواری پەروەردەی منداڵا، لە بوارێک لایەنەکانی ترا هاوکاری تۆ بن بۆی زیاتر workshop ەکە دەوڵەمەند بێت؟ ڕاستە ئەوە لە قۆناغی داهاتووە تەسەورەکەم خەڵکێکی زۆر باش بێتە بەشێ دوێنێ بەس دکتۆر ژینۆ هاتبوو. باشە. جواب بۆ هەر کەسێ نێری یا ئەڵێ ئیشم هەیە یا تاقەتی نیە. یا تەسەورێکەم لە دەرۆی شار بێ، ئێستا ئێمە وامان لێ هاتووە ئەوەی بەلامانەوە گرنگە بچینە دەرۆی شار نان بخۆین و کاتێکی خۆش بەسەر بەرین، کەس ئەو بابەتەی بەلاوە گرنگ نیە چۆ تازەشە بەڕاستی من هەقیان ناگرم Save Soil تازەیە Save Soil باس لەوە ئەکا حەزەکەم هەر بیرۆکەیەک بەمێ باس لەوە کا کە لە ساڵی 2045 وەکو باسم کرد 2 ملیار و نیو کەس خواردنی نامێنێ کەس نازانێ ئەو شوێنانی کە خواردن نامێنێ کوێیە لەوە چێ سلێمانی بێ ئەو شوێنە. بۆچی؟ چونکە توربە لە دەسێین، خاک لە دەسێین. سێ فاکتەر هەیە کە وا ئەکا ئەم خاکە لە دەست بەین، یەکەم کۆنکرێتکردنی شوێنەکان بە ڕێژەیەکی ئێجگار زۆر، ئیتر بە بینا بێ، بە جادە بێ، بە کۆنکرێتکردنی ئەرزەکە بێ، ژێری خاکەکە ئەو مەوادە حەیانەی وەکوو کرم و بەکتریا وەکوو باسم کرد نامێنێ، ناژی، چونکە هەناسە نایە. دوو، لەناوبردنی حەیوانە زینووەکان بە کوشتنیان، بە ڕاوکردنیان وەکوو کەروێشک و مشکی ژێر زەوی و ئەو بابەتانە کە ئەرز هەڵەکەنێ هەوایە بە زەوی، هەواگۆڕکێیەکە لە ژێر زەویا ژیانی تیا دروست ئەکاتەوە. سێ، ئەو ئەو هەموو دووکەڵ و سەیارە و خانوو و سپلیت و هەموو ئەو بابەتانەی کە ئەبێتە هۆی لەناوچوونی هەوا، کە هەوا لەناوچێ، کە مەوادی حەی لەناوچێ، کە زەوی لەناوچێ، نیسبەتی شێ نامێنێ، کە نیسبەتی شێ نەما باران بارین کەم ئەکا، کە باران بارین کەمی کرد سەوزایی نامێنێ، کە سەوزایی نەما زاهیرەی تەسەحوڕ زیا ئەکا، کە زاهیرەی تەسەحوڕ نەما جوتیار لە کوێ مەسەن خواردن دروست کا، لە کوێ بیڕوێنێ، لە کوێ بەرهەمەکەی وەرگرێتەوە، ئەمە خەتەرە. ئێستا ئێستا دیاری نایە لە دە ساڵی داهاتووە ئومە متحیدە ئەڵێ لە دە ساڵی داهاتووە بەوادرەکانی دەرەکەوێ، ئێستا دەرکەوتووە. ئێستا لە سین ئەگەر ڕاپۆرتێکم من دوێنێ بینی لە سین ئاوی زۆرینەی بەحرەکان وشکی کردووە، بەحرە شیرینەکان باسەکەم باسی بەحری سوێر ناکەم. سین ئیستا خۆی کێشەیەکی زۆر زۆر گەورەی هەیە لەوەی کە چی بکا بۆ ئەو بابەتە، بارانی سناعیە بارێنێ کە کولفەیەکی ئێجگار زۆری تێچێ من نامێ لە بابەتەکە لایم بەس خەتەرەکەیتان تێگەنم بەڕێزان بە ئەمانی کە ئەم بەرنامەیە بین بەڕاستی بزانن ئەمە خەتەرێکی زۆر گەورەیە لەسەر ئێمە ئەڵێ لە ساڵی 2035 جا هەموو حکومەتەکانی دنیا لە بەروی عەدەدی سوکان زیاکە نیسبەتی خۆراک کەمەکە حدودی خۆیان داخەن ئەو خواردنانەی کە پێویستەکا بینێرنە دەرەوە ناینێرن مەجبورە بن بێنەوە بۆ هاوڵاتیانی خۆیان ئا لەم بابەتە لەوانەیە کوردستانی ئێمە تیا بچێ. چونکە ئێمە زراعەی تەواومان نییە یانی بەشی پێویستی خۆمان لەوە چێ لە خواردن نەمان بێ ئێمە هەموو شتەکانمان لە دەرەوە یەت لەوانەیە بەر ئێران بکەوێ لەوانەیە بەر ئەمریکا بکەوێ لەوانەیە بەر سین بکەوێ کەس نازانێ بەڵام لە لە مجملی عاما لە نەتیجەی عامەکە دوو ملیار و نیو کەس برسی ئەبێ کە ئەمە خەتەرە ئەڵێن لە دوای برسێتیەکە فەوزا دروست ئەبێ پەلاماردان دروست ئەبێ کەسێک گەر برسی بێ بەڕاستی ئەبێ بە ئینسانێکی هەمەجی ئەبێ بە وەحش پەلامارەیە بۆی برسێتی تێرکا یانی مەجبورە چی بکا. لە ماڵێکا گەر مناڵێ برسی بێ لەوە چێ سەر کاتە سەر سەری دایکەکەی شێتی بکا بۆی بڕێ خواردنی باتێ ئینجا بینە بەر چای خۆ گەر میلەتێک برسی بێ چی لێ بەسەرێ لەبەرئەوە ئەم workshop ە زۆر گرنگ بوو بە دوای ئەوە بڕوا بکە من خۆم کۆڵ نایەم لەمە کۆمەڵێک سلسلەمان هەیە لە جێبەجێکردنی بەرنامەکانی ژیما کە ئەوە بێتە هۆی ئەو solution solution انە ئەو حەلانەی کە ئومە متحیدە داینەوە یەکێ لەوانە دایک و باوکانمان ڕاسپارد هەر هەموو لە دایک و باوکان ئینجانەیەک یان دوان یان سیان بکڕن ئەگەر لە شوقەن ماڵەکەیان پڕکەن لە ئینجانە ئاوی بن بۆی گوڵێک هەبێ لە ماڵەکە شتێک هەبێ خۆی هەڵواسێ بە دیوارێکە لاو لاوێ بێ شتێ لەو بابەتانە ئەگەر حەوشەیەکیان هەیە یەک چاڵی ئەمەنە هەڵکەنن یەک چنگە پشیلەی تیا بڕوێنن یەنی بڕوا بکەن ئەگەر چنگە پشیلەیەک بڕوێنین ئێمە لەوە چێ دیوارێکی کامل چوار پێنج مەتر مڕەبع سەوز بکا بەبێ ئەوەی تۆ هەستی پێ بکەی ئەگەر نەتانتوانی شوێنێکی گەڕەکەکە مەسەلەن بەرامبەرەکەت دراوسێکەت چیمەنتۆی کردووە قیری کردووە بەر درگاکەی کابرایەک ئەیەنم پیگۆشێنە بە 30 40 هەزار دوو چاڵم بۆ هەڵەکەنێ دوو داری بۆ ڕوێنم ئەڵێم تکا لێکەم ئاوی بە ئێمە بەم شێوەیە ئەگەر بتوانین مەسەن 200 عایلە target کەین ئەوانیش ئەگەر یەکی یەک دانە target کەن ئەبێ بە 400 ئەگەر ئەم 400 یەکیش کە target کە ئەبێ بە 800 باش ئاماژەت هەموو بۆ میللەتانیش وا گۆڕاون بەڕاستی. ئاماژەت بۆ کرد وتت لە قۆناغی داهاتووتری workshop ەکەتانە قۆناغی داهاتووتر بە نیازی چین یانی ئایا بابەتەکانی workshop ەکە هەر بە شێوازێکی تیۆری ئەبێ یاخود وردە وردە هەوڵ ئەدەن کە بابەتی پراکتیکیش زیاد بکەن لە کارەکانی خۆتانا؟ پرسیارێکی زۆر بەجێیە. ئەو workshop انەی کە ژیانی ئینسانەکان ئەگۆڕێ بە بەردەوام ئەیکەین ئێمە مناڵەکان وەکو لایەنی فەنی و هونەری و ژینگەیی و سایکۆلۆجی و کۆمەڵایەتی ئەوانە بەردەوام ئەوێ. ئەو مناڵانە ئەبن بە ڕۆبۆت ماوەیەکی کە. ئەوان نەسیحەتی دایک و باوکان ئەکەن وەکو کچەکانمان ئێستا کچەکانمان زۆرینەیان وان. بۆ دایک و باوکان کۆمەڵێ workshop ی کە ئەبێ لەسەر کەسایەتی دایک و باوک لەسەر کەسایەتی دایک کە دایک محوەرە لە کۆمەڵگایە خۆتان زان کچێک باش کە خێزانێکت چاک کردووە کوڕێک چاکە یەک کەست چاک کردووە ئەمە من نەموتووە ئەمە مەبدەئە لە ژیانە هەموو هەموو دەوڵەتانی ئیش لەسەرەوە کەن target ی ژنەکان زیاترەکەین کچەکان زیاترەکەین بۆی تەئسیر لە کۆمەڵگا کەین لە دە ساڵی داهاتووە بکەین کۆمەڵی خێزانی زۆر تایبەت و چاوکراوە و ڕۆشنبیرمان هەبێت بەڵام بوارە پراکتیکیەکەی زۆر بەجێیە و پرسیاری بەڕێزێ بوارە پراکتیکیەکەی ئەوەیە کە ئێمە جارێ بە کۆمەڵی حەملە هەڵمەت دەست پێکەین لە سەوزکردن با کاتی سەوزکردن بێت ئێمە هەوڵین حەفارە بەرینە شوێنەکان ئەگەر شوێنێک هەڵنەکەنرا چاڵی بۆ هەڵکەنین و گڵی تێکەین و داری تیا بڕوێنین ئەو شوێنانەی کە ئەتوانین ئاوی بەین. نەک بۆ کەسێکی بڕوێنین ئاوی نەیا وشک کا دارەکە. لە ناو شوێنەکەی خۆمانا ئەو بینایەی هۆڵی قڕگە چوار هۆڵە لەگەڵ هۆڵێکی نێودەوڵەتی چواردەورەکەی هەمووی وشکە ئیستا دوو بەشیمان سەوز کردوە بە تەواوەتی ئومێدم ئەوەیە بتوانین ئەوێش چاک کەین پاکی کەین و ئەشی کەین پشت بە خوای گەورە ئەوێش سەوز کەین ئەوە چۆن سەوز دەکەین ئێمە ئەرزەکە چاک ئەکەین دایک و باوکان دار ئێنن لەگەڵ خۆیانا گوڵ ئێنن حەملاتی بۆ کەین لەمە گرنگتر target کردنی کەسەکانە یەنی ئێم با بەوە نەوەستین مەسەلەن ئێوە من بگۆڕن و تەواو من دار بڕوێنم من دار بڕوێنم لەوە چێ من بمرم. لەوە چێ من نەتوانم دار بڕوێنم، لەوە چێ نەخۆش کەوم، بەڵام ئەگەر بە ژمارەیەکی زۆر خەڵک وا لێ بکەین گوڵێ دارێ بڕوێنێ، target ێکی زۆر باشی خەڵک ئەکەین. ئێمە بەنیازین لە پەروەردەوە دەست پێ بکەین، من خۆم ئەچمە لای مودیر عام لە ماوەی داهاتووە با دەوام دەست پێ بکا، بەنیازم هەفتانە ڕۆژێک سەردانی مەکتەبە گەورەکان بکەم، ئەوانەی کە لێیان ڕابینین ڕەد فعلیان هەبێ بۆ ئەم بەرنامەیە. ئەوە زۆر گرنگە. ئەگەر بتوانین بەڵێ workshop بۆ مناڵەکانی ناو مەکتەبەکان کەی بیان گۆڕین بەوەی مەکتەبەکەیان سەوز کەن مەکتەبەکە ئاوی هەیە بیری هەیە ئەمە 50 مەکتەبی سلێمانی سەوز کەین وەکو وایە 50 حەدیقەمان کردبێ. هەر هەش بوو دکتۆر لە ڕابردووە بەڕاستی لە مناڵیە کە ئێمە تەلەبە بووین لە ناو مەکتەبەکانە یەکەم جار لە مەکتەبەکەی خۆتەوە بێ دەست پێ بکەی چونکە بێ مناڵ ئاشنا بکەی ئەم بە ئەم پڕۆژەی ئێوە زۆر گرنگە لەگەڵ دەستپێکی خوێندنا هەبێ لە ناو سیستەمی خوێندنا بۆ لەبەرەوەی کە تۆ لە مناڵیەوە ژینگە و سەوزایی و خۆشەویست کرد لایەمێنێتەوە ینی بۆ نمونە ئێمە دەرسی زانستمان ئەخوێن دەرسێک بابەتێ قوتوێکی دۆشاو سێ چوار دەنک گەنممان تێکرد گەنمەکە ڕوامان برد زۆر دڵمان پێی خۆش ئەوەنە کە تۆ سەوزە و سەوزە بوو جواب و چەکەرەیەک ئەونە پێ خۆش بوو ئەمە چۆن بچێتە وەکو وەی کە لایەنی پراکتیکیەکەی لە مەکتەبەکانەوە دەست پێ بکرێ یانی زۆر جار ئێمە ناچین بۆ سەیران هەر لە حەوشەی مەکتەبەکەیا بووین بەڵام سەیرانمان نەکرد بۆ لەبەروی باخمان هەبوو سەوزایی هەبوو ئێستا لەبەروی کە هەتا ڕووبەری بیناکە زۆر بێت بۆی پۆلێکی کە زیا بێ گرنگی بە سەوزایی نادرێ. تۆ ئەم ئەرکە خستۆتە سەر شانی خۆت ئەگەر چەند کەسێکی کەش هەماهەنگ بن لەگەڵ دەستپێکی خوێندنا لەناو خوێندنگاکانەوە دەست پێ بکرێ. بۆ نمونە خوێندکار وا لێ بکرێ خوێندنگاکەی خۆی جوان کات چونکە ئەزانێ دوایی ماڵەکەشی پێویستی بەو جوانیە هەیە. ئەمە چەند گرنگە. ئەوە ئێمە کە توانین دەوری دەوری مەکتەبەکە کە جادەیە یا شۆستەیە ئەتوانین وا لە مەکتەبەکە بکەین مامۆستای وەرزشەکە مەسەلەن وەکو ئێمە حەفارەیەک بێنێ پیاوێک بێنێ چیمەنتۆ بشکێنێ چاڵ هەڵکەنێ بە با بە هەفتەی هەڵیکەنێ. ئەگەر بتوانێ 20 چاڵ هەڵکەنێ دوای حەملە ئەکا گڵێنێ تۆ بۆ هەر دارێک یەک جوێنی دوو هەزاری گڵ تەوێت بیکەیتە ژێری لەگەڵ دارێک تەوێت دار هەیە لە بەینی 5000 بۆ 25000 ئایا ئەو توانایە چەنە ئەو پارەیە چەنە کە کۆیەکەنەوە بەڵام گرنگ ئاوانەکەیەتی خۆی تۆ گەر شەتڵێ بڕوێنی ئاوی بێ بە دارێکی گەورە کۆم دارانەی ئێرە مەسەلەن ئەگەر دارێکی گەورەش بڕوێنی هەرێ بە دارێکی گەورە بەڵام گرنگیەکە لەوایە تۆ چۆن دەست پێ ئەکەی دەست پێکەکەی گرنگە بڕوا بکەن ئێمە گەر بتوانین ئەوە بکەین. یانی بە نموونەیەکی کەش ئێمە لە بەڕێوەبەریی چالاکی وەرشوی دوانی بە سوپاسەوە مامۆستا توانا ئەنوەر کەمال دوێنێ هینەکەی یاینێ هۆڵەکەی یاینێ ئەو workshop ەی تیا بکەین چونکە پیاوێکە بەڕاستی تێگا لەم شتانە ئەشزانێ کە من شتێ بکەم مەبەستێکم هەیە لێی لەوێ 70 دارمان ڕوان ئێ دایک و باوک هاتبوو چاڵی هەڵەکەن وەڵاهی ئەو دایک و باوکە بڕوام نییە بە حەیاتی یانی خاکەنازێکیش وا لێکرد. ئێ هەر ئەو گۆڕانکارییەیە کە بەسەر ئەم زەلامایە بۆ ئەم مرۆڤایە تێئەگا کە ئەمە فعلەن خەتەرە و ئینسانیش وایە کە هەست بە مەترسی بکا ئەجوڵێ بەڵام ئەگەر پاڵی لێ باتەوە نەترسێ هیچ ناکا هەر بە تەبیعەتی بەشەر وایە ئێمە ئەبێ ئەم پرۆسەیە بە بەردەوامی بەینەوە بە گوێی کوردا بە بەردەوام بە تایبەتیش سلێمانی سلێمانی هەموو جارێ ئەڵێم من شاری شۆڕشە، شۆڕش لە سلێمانی دەست پێکا، بەڵکو ئەم شۆڕشە ژینگەیە خوا بکا من سەبەبیش نەبم، مناڵەکان سەبەبن، مەکتەبەکان سەبەبن، مودیری تەربیە سەبەب بێ، بەشکو مامۆستا توانا سەبەب بێ، گرنگ ئەوەیە لە سلێمانی ئێمە وا بکەین ئەم شۆڕشە سەوزیە دەست پێ بکا، پێشتر چی کراوە ئیسە duplicate بکرێ یانی دوو ئەوەنە بکرێ، ئەشکرێ و ئەوەنە قورس نیە بەڕاستی یانی ئەوە کارێکی ئەوەنە گران نیە. دکتۆر ئامانجت لە بابەتەکە چەندە ئەوەیە کە target ەکە زیاد ببێ زیاتر بڵاو ببێتەوە بە نێو خەڵکیدا چەندە ئەمەش گرنگە بەلاتەوە کە چەند دکتۆر ڕزگارێکی تر دروست بکەی لەو خوێنکارانەی کە هەتە دوات یعنی بە شێوازێک ڕاهێنانتان پێکردوون کە ئەم خوێنکارانە دواتر گەورە بوون چوونە خوێندنیان تەواو کرد هەر کەسە و ئەگەر دامەزرا لە شوێنێکی خۆی لە لای خۆیەوە ئەویش جێگەی تۆ بگرێتەوە یعنی بە هەمان شێوە کار بکە لەسەر ئەم بابەتە چەند کارتان کردووە لەگەڵ خوێنکارەکان؟ بۆ کچەکان هیچمان نەکردبێ وامان لێ کردوون کە قەت لە خشتە نەبرێ. کچی ئێمە کە گەورە ئەبێ ئەبێ بە ئینسانێکی زۆر تایبەت کە ئەچێتە شوێنەکان هیچ پیاوێ ناتوانێ هەڵیخڵەتێنێ هەموو شتەکان ئەزانێ. بۆ دایک و باوکەکان وامان لێ کردوون لانی کەم دڵخۆش بن کە مناڵەکانیان گەورە بن گەشە کەن یا بێ بە یاریکەری هەڵبژاردەی عێراق یا بێ بە ئینسانێکی زۆر باش. بۆ کوڕەکان پێم وایە کۆمەڵە سەرکردە دروستەکەین لە دە ساڵی داهاتووە زۆر لە من بەتواناترەبن زۆر پیاوترەبن زۆر ئازاتریشەبن لۆچی من هەر هیچ هەر ناویشم نەمێنێ بەڵام لە هەموو ئەمانە گرنگتر بە بڕوای من ئەوەیە ئێمە وا بکەین جیلێک دروست کەین بۆ ئەم وڵاتە خۆی لە جێی خۆیەوە بجوڵێ بەبێ ئەوەی تۆ پاڵی پێوە نێی نە کتێبەکەی مەکتەب پێی بڵێ ئەوە بکە. نە مامۆستاکەی مەکتەب، نە مودیرەکە، نە ترس و لەرزی مەسەلەن دەسەڵاتێک بۆ نموونە، یاخود سیستمێک بۆ نموونە، خۆی کار بۆ ئەوە بکا. ڕاست. لە ناو ژیمای ئێستا سوپاس بۆ خوا هەموو هەدەفە فەنییەکانمان پێکاوە، هەدەفە پراکتیکیە ژینگەیەکان ماوە بیپێکین، کردوومانە، زۆرمان کردووە، خۆڵ و خاشاکی دنیامان پاک کردووەتەوە ئێمە لە سلێمانییە، داری زۆرمان ڕوانووە لە زۆر شوێنا کە ئەچی بەلایا سەوز بووە هەمووی، بەڵام لەمە گرنگتر ئیستا حەملەی گەورەترە شتی زەخم زەخم بکەین ئیتر کاتی ئەوە هاتووە دڵنیام من ئیستا سوپاس بۆ خوا ناوێکی زۆر باشم هەیە بچمە شوێنێک کەس دەست بە سنگمەوە ناگرێ بڵێ بڕۆ دواوە هەموویان ئەڵێ فەرموو چیتەوێ سوپاس بۆ خوا ئەوە زۆر زۆر باشە کە ئەوە وا لە منە کە ئەتوانم fund پەیا بکەم ئەتوانم resource پەیا بکەم ئەتوانم خەڵکەکان کۆ بکەمەوە لە خۆم ئەتوانم وا بکەم شەبەکەیەکی گەورە دروست کەین بتوانین ئەم کارە بەجێ بگەینین ئەگەر بەشێکی کەمیش بکەین خۆ هەر لە نەکردنەکەی باشترە. زۆر باشە دەستان خۆش بێ بەس با من کۆتا پرسیارم بێینە سەرەوەی کە تۆ ڕاهێنانێکی ڕاهێنەرێکی زۆر بەتواناشی و زۆر هەوڵت داوە لەگەڵ ئەو گروپانە یاخۆ ئەو تیپانەی کە لەگەڵیا بووی لە بواری باسکەیا هەر زۆر بە باشی هێناوتنە تا چوونەتە قۆناغەکان و هەندێکیان ئێستا لەوانەیە مامۆستاش بن هەندێکیان لەوانەیە کۆمەڵی خوێندکاریان هەبێ لە ئێستەیا و بارودۆخی باسکە بە تایبەتی کچان کە خۆشە لە عێراقای کچانی سلەیمانی تا چەند باشن؟ بێ ڕکابەرین دوانزە کچمان هەیە لە کوڕ باشتر یاریەکە. زۆر باش. دوێنێ یاریەکیان کردوە من حەزم کردوە سەیری کەم خۆم. چوار کچمان هەیە 14 ساڵ 14 ساڵ شانزە ساڵ 17 ساڵ بە تەمەنی عێراق و ناوچەکە کچی وای پاتیان نەبڕیوە لە لە ڕووی فەنیەوە بۆت باسەکەم. دوێنێ من ئەو کچانەم کۆکردەوە هەر لەسەر ئەو بابەتەی جەنابتان پێم وتن ئێوە عومرتان چەنە یەکیان وتی 14 یەکی وتی 15 وتم لە 2045 خواردن نامێنێ بیخۆی تۆ عومرت چەنە وتی 14 وتم ئەی بە چەند وتی ئەبم بەوەنە ساڵ وتم تۆ ئەو کاتە دایکی مناڵە هەیە تەبعەن چایان وردە وردە ئەکرایەوە خەتەرەکە تێگەی وتم ئەگەر خواردن نەمێنێ چێکەی بۆ کچەکە و بۆ کوڕەکە و بۆی نان بخوا وتی نازانم. وتم ئێستا دارێ بڕوێنە، بۆوەی لە داهاتووا بەشی ئەوە سێبەرە باتێ و شێو باتێ باران بارێ خواردن هەیە بۆ مناڵەکە و یەنی نەک ترسان من وا چاویانم کردەوە ئیستا ئەوانە وردە وردە هەوڵێن نەک لە پاڵ باسکەکەی هەوڵێن لە حەملەی ژینگەکا بێ هەستم پێ کرد دوێنێ بۆ workshop ەکە شەش کەس هات کە هی ئەوانیش نەبوو بەس هەر هاتن دانیشن گوێیان ئەگرت بزانم حەزیان بۆ بابەتەکە هەیە بەڵێ ڕاستە. یانی یەکسەر جوڵان بۆ شتەکە ئەوە ئەگەر دەلیلێک بێ دەلیلە بۆ ئەوەی کە ئەو کچانە زۆر زۆر چاو کراون جا باشە ئەگەر بۆ بابەتێکی ژینگەیی کە بە نیو سەعات بۆی باس کەی ئاوا بوروژێ و بجوڵێ بەڕێی تۆ لە باسکەیا چێکا ئێمە کچێکمان هەیە ناوی بریسکەیە ئەو کچە ئەمەنە jump ئەکا من لە ژیانما کچم نەدیوە ئەوەنە jump کا. یانی هەرەو ماوە دەست با لە حەلەقەی سەکە کچ خۆت زانی ناگاتە شەبەکەکەش بەڕاستی ڕاستە. با تۆزێ تۆزێ زەمیشیان کەی بەڵام ئەو کچانەی ئێمە زۆر بەهرەمەندن ئیستا ڕۆژی دەی مانگ بتوڵێکی ناشیئات ئەکرێ من کاک گەرچی خۆ یاریکەری باسکەوەی حەزەکەم سەیری نەتیجەکان بکەی بتوڵەی پێشووی شاباد کە کرا بتوڵەی جمهوریە بوو هی منتەخەبات بوو هی شارەکان بوو سلێمانی دهۆک ئێمە یەکەم بووین یاریەک سە بە هەشت یاریەک سە هەشتا 93 بە 20 و شتێک یاری ئەخیر کۆتایی 96 بە 33. بەڵێ. سێ و فەرقە زۆرە ئەوانەی ڕاستە. کە بەڕێوەبەری پاڵەوانتیەکە بوون عەرەب بوون پێیان خۆش نەبوو ئێمە زۆر وا بیبەین چونکە پێیان خۆش نییە کورد وا بەهرەمەند بێ کاتەکەیان ئەڕوان یانی بۆی وەختەکە زوو تەواو بێ دوو سێ جاریش گرتمن وتم ئەو کاتە مەڕوێنە عەیبە ئەوە چییە یانی ئەگەر وا نەبوایە سەودە بوو. ئێ با تۆ بە ژیانت کچت دیوە مەسەن سە نوقتە بکا لە ناوچەکەشا نیە سوپاس بۆ خوا یانی شتێکی زۆر تایبەتمان کردوە بەس ژینگەیە ئیستا ئیستا من هەموو قورسایی خۆم ئەخەمە سەر ژینگە ئیشەڵا لەم ساڵەی داهاتووە تا مەوسمی دارناشتنەوانە هەوڵێین شتی زۆر باش بکەین. دەستەکانت خۆش بێت دەستت خۆش بێت دکتۆر. سوپاس بۆ ئێوەش. ساغ بێت سەرکەوتوو بن. ئومێد دەکەین کە تەمەنێکی دوور و درێژتان هەبێت بە لەشێکی ساغەوە بۆ ئەوەی کە هەر بەردەوام بن لەو خزمەتە جوانەی کە بە خوێندکارە خۆشەویستەکانی خۆمانی ئەکەن و هەروەها لەمان کاتدا ئێستەش کە کارەکەتان فراوانتر کردووە بە ژینگەی ئەکەن. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان. زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بێی سەرچاوان. زۆر زۆر بەخێر بێی دکتۆر زۆر زۆر خۆشحاڵم زۆر بەخێر بێی.